ئازیزان و خۆشەویستان، لە چەوری یەکەمی بەرنامەکەماندا باس لە قۆناغێکی گرنگی ژیان دەکەین کە قۆناغی دوای منداڵێویش قۆناغی هەرزەکاریە. بزانین چۆن مامەڵە لەگەڵ ئەم قۆناغەدا بکرێت و چۆن مامەڵە لەگەڵ هەڵسوکەوتیاندا بکرێت. زۆر جار لەم قۆناغەدا لەوانەیە جیاوازتر بێت لە قۆناغی منداڵی، لەوەی کە جەستە گەشە دەکات و مێشکیشیان هەر گەشە دەکات. لەم نێوەندەدا دایکان و باوکان چ ڕۆڵێکیان دەبێت کە مامەڵەیەکی دروست لەگەڵ هەرزەکارەکانیاندا بکەن کە لەنێو ماڵیاندا هەبن تاوەکو یاخی نەبن و بتوان پەروەردەیەکی جوانیان پێشکەش بکەن. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا ژینۆ عومەر، ڕاهێنەری پەروەردەیی. مامۆستا گیان زۆر بەخێر بێ. بەخێر بێ مامۆستا. سپاستان ئەکەم. مامۆستا بەخێر بێ. سەرەتا بە ناوی خوای گەورە زۆر زۆر سپاست ئەکەم. دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. هیوای سەرکەوتنم بۆ کەناڵەکەتان بۆ هەموو بەرنامەکانتان. دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ. زۆر سپاس مامۆستا گیان. مامۆستا گیان ئەگەر لەوە دەست پێ بکەین پێناسەی قۆناغی هەرزەکاری بکەین، هەرزەکاری کامە دەگرێتەوە؟ بەڵێ، قۆناغی هەرزەکاری قۆناغێکە پردێکی پەڕینەوەیە لە مناڵییەوە بۆ گەورەبوون، لەو نێوەندەیە ئەم مرۆڤە ئەمێنێتەوە لەم قۆناغەیە زۆرترین ڕژێنەکان و هۆڕمۆنەکان لە جەستەیا دەرئەیا وای لەم مرۆڤە ئەکات کە هەڵسوکەوتی جۆراوجۆری تیا دەربکەوێت، نە ئەوەیە کە لە تەمەنی مناڵییا مابێتەوە و نە ئەوەشە کە تەمەنی گەورەبوونی هەبێت. بۆیە و لەگەڵ ئەوەشدا لە قۆناغی هەرزەکارییا لایەنی هەست و سۆزی زیاتر گەشە ئەکا وەک لە لایەنی عەقڵی و ژیری. هەتا گەر بۆی دایکان و باوکانیش باشتر یانی توانین بڵێن 13 14 ساڵی تا 18 و 19 بە دیاریکراوی ئەکرێ بڵێین بەو شێوەیە بێ؟ بەڵێ لە قۆناغی 12 ساڵییەوە تا 18 ساڵی 19 ساڵی هەرزەکاری دەست پێ ئەکا. زۆر جار باس لەوە دەکەن کە لەم قۆناغەدا جەستە زیاتر گەشە کە، بەڵام سێرەکەین ئەم هێشتا مێشکی وەکو هەڵسوکەوتی لەگەڵ وەکو منداڵە. ئا لەم قۆناغەدا دەبێت دایکان باوکان ئاگاداری چی بن؟ وا تەسەوڕ نەکا کە مەسەلەن جەستەی منداڵەکەی گەورە بووە، ئیدی گەورە بووە و مێشکیشی گەورە بووە، یانی ئەقڵێتی وەکو منداڵی نییە. بەڵام زۆر جار ئەمە بەدی ناکرێت، لەوانەیە ئەقڵێت و بیرکردنەوەی هەر کەمێک وەکو سەردەی منداڵەکەی بێت. بەڵێ. گرێکیۆرەی هەرزەکار لەو لەوەوە سەرچاوە ئەگرێ، لەوەوە دەست پێ ئەکا کە مامەڵەیەکی مناڵانەی لەگەڵا ئەکرێ، هەندێ کات مامەڵەیەکی مناڵانەی لەگەڵا ئەکرێ، هەندێ کات مامەڵەیەکی کە شێوە و شکڵ و جەستەی ئەبینێ ئەڵێ تۆ کەسێکی گەورەی یان بووی بە پیاوێکی گەورە یا یاخود بووی بە ئافرەتێکی گەورە بەو شێوازە مامەڵەی لەگەڵا ئەکا، یاخود هەندێ جار بە شێوازێکی کە ئەوەی کە تۆ هەر مناڵەکەی جارانی. بۆیە هەرزەکار پێی ناخۆشە بە شێوازێکی مناڵانە مامەڵەی لەگەڵا بکرێ، حەز ئەکا وەک تەمەنەکەی خۆی مامەڵەی لەگەڵا بکرێ. جا مامەڵەکردنی هەرزەکار ئەگەر لێی نەزانی، ئەگەر زانیاریت نەبێ لەبارەی تەمەنەکەیەوە سەختە بەڕاستی. یانی مامەڵەکردن لەگەڵیا سەختە بێ. بەس ئەگەر لێی سەختیەکەی ئەوەیە کە ناتوانێ دایکەکە یاخود باوکەکە مامەڵەی لەگەڵا بکات، چونکە ئەو هەنێ هەڵسوکەوتی جۆراوجۆری تیا دەرەکەوێ لەو تەمەنەیا، دایکەکە یاخود باوکەکە پێی قبوڵ نییە، ئەڵێ من مناڵەکەم وا پەروەردە نەکردووە، لە مناڵیا وا نەبوو، لە مناڵیا گوێی لە خۆم ئەگرت، لە جل لەبەرکردنیا، لە هەڵسوکەوتیا، لە چوونە دەرەوەما، هەمووی لە ژێر چۆن بڵێی ڕەئی خۆما بوو دایکەکە یاخود باوکەکە وا هەستەکا، بەس ئێسە ئەو وا هەستەکا بۆتە مناڵ کەسێکی گەورە، ئەیەوێت شتەکان بە قسەی خۆی بێ، بە بۆچوونی خۆی بێ. بۆیە پێی قورسە مامەڵەیەکی وای لەگەڵا بکەن هەم مناڵە هەم کەسێکی زۆر گەورەیە. کەواتە مامۆستا ژینۆ باشترین ئەو جۆرە مامەڵەیەی کە دایکان و باوکان پێویستە لەگەڵ گەنجێکی با بڵێین خانم بێ یاخود کوڕ بێ بیکا، ئاماژەت بە خاڵێکی گرنگ کرد کە ڕەنگە ئیتر ئەو خۆی بڕیار بدا لە بازاڕ چ جۆرە جلێک بکڕێ ڕەنگەکەی یاخود کاتی خەوتنەکەی کەمێک چوونە دەرەوە هاتنە دەرەوەی. ئەبێ دایکان و باوکان چۆن مامەڵە لەگەڵ ئەمە بکەن تۆزێ هێورتر بن توندتر بن؟ مامەڵەکردنی دایکان و باوکان لەگەڵ هەرزەکارە زۆر گرنگە لەوەی کە چەند خاڵێک ڕەچاوی چەند خاڵێ بکەن. یەکەمیان ڕێزگرتن، ڕێزی زۆر لێ بگرێ تا ئەویش بتوانێ ڕێز لە کەسانی دەوروبەر بگرێ و ڕێزگرتن لە حەز و ئارەزووەکانیان و لە تەمەنەکەیان یاخود لەوەی کە ئەو حەزەکا بە شێوازێک جل و بەرگ بپۆشێ تەبعەن ئێستا من لەگەڵ کچێکی تەمەن دوانزە ساڵ و سیانزە ساڵە شێوازی جل و بەرگی من جیاوازە وەک لەو ئەگەر بمەوێ وەکو من بێ وەکو من نابێ بۆیە گرنگە تۆ ڕێز لەو تەمەنەی و لە حەز و ئارەزووەکانی بگری. وە لەگەڵ ئەوەشدا پێویستە ڕەچاوی ئەوە بکرێ کە بەراوردیان نەکرێ لەگەڵ مناڵی خەڵکا، بەراوردیان زۆر پێ ناخۆشە. جا من کە سمینارەکەم بۆ هەرزەکار ئەڵێم چیتان پێ خۆشە یان چیتان پێ ناخۆشە یان چی باشە بە دایکان و باوکان بڵێین بەو شێوازە مامەڵەتان لەگەڵا بکرێ. یەکێ لەو هەرزەکارانەی کە ئەیڵێ مامۆستا دایمەن پێمان ئەڵێن کوڕی نازانم کێ لە تۆ پیاوترە. یا کوڕی ناز کچی نازانم کێ لە تۆ باشترە بەراوردمان ئەکەن ئەو خۆی خۆیەتی من خۆمم ئەها یانی ئەو کەسایەتیەکی جیاوازی هەیە فروقی فەردی هەیە جیاوازی تاکەکەسی هەیە ناکرێ من مناڵەکەی خۆم بەراورد کەم بە مناڵێکی تر بۆیە بەراوردیان زۆر پێ ناخۆشە هەرزەکار هاوڕێیەتی کردن. یەکێکە لەو خاڵانەی کە زۆر گرنگە، پێشەوای مرۆڤایەتیمان درودی خوای لەسەر بێ سێ حەوتی داناوە لە پەروەردەکردنی مناڵا، حەوتی یەکەمیان تەنها یاری لەگەڵا بکە، حەوتی دووهەمیان ڕێنمایی بکە، حەوتی سێهەمیان کە لە 14 ساڵیەوە بۆ 21 ساڵیە ئەکەوێتە ناو قۆناغی هەرزەکاریەوە ئاماژەی بەوەیاوە کە هاوڕێیەتی لەگەڵا بکە. ئەگەر دایک و باوک هاوڕێیەتیەکی پتەوی هەبێت لە ماڵەوە ئەوا ئەو هەرزەکارەی لە دیوی دەرەوەی ماڵەکەی خۆی یاخود خێزانەکەی خۆی هاوڕێیەکی تر هاوڕێی هەبێ بەس هاوڕێیەکی تر هەڵنابژێرێ کە لادانی فکری و ڕەوشتی بۆ دروست بکا. زۆر باشە مامۆستا ئەو زەمینەسازیە چیە کە لە منداڵیەوە دایکان و باوکان منداڵەکانیان ڕابێنن تاوەکو کە گەشتنە ئەو قۆناغە پێوەی گیرۆدە نەبن یاخود ناڕەحەت نەبن زیاتر واتە ئەو پەروەردە جوانە چین کە پێویستە لە منداڵیەوە لەگەڵیا بێ زۆر جار ئێمە باس لەوە دەکەین کە منداڵ لەوانەیە پێویستی بە کۆمەڵێ شت نەبێ بەڵام بەڕاستی قۆناغێکی گرنگە و بیدایەتی هەموو ئەو قۆناغانەی دیکەیە کە ژیانی ئەو کەسەی پێدا تێپەڕ دەبێت. بەڵێ. ئەو پرسیارەو زۆر جوانە. قۆناغی هەرزەکاری وەکو تۆ ئەڵێی قۆناغی مناڵی، قۆناغی هەرزەکاری کاتێک زۆر زۆر سەخت ترە بێ، زۆر زەحمەت ترە بێ بۆ دایک و باوک کە لە سەرەتای قۆناغی مناڵیا ئیشی لەسەر نەکردبێ. چونکە پەروەردە کردن کە لە سەرەتای قۆناغی مناڵیا کارت لەسەر کرد، ئیشت لەسەر کرد، بەها باڵاکانت تیا چاند لەو مناڵەیا، ئەو مناڵە لە قۆناغی هەرزەکاریا جموجوڵەکانی، هەڵسوکەوتەکانی هێورترە بێتەوانێ. بۆیە زۆر گرنگە کە دایکان و باوکان هەر لە قۆناغی مناڵیەوە یەعنی بەڕاستی هەوڵ بەن بۆ پەروەردەکردنێکی تەندروست. من لەم ڕۆژانە باسی ئەوەمان کرد وتمان دوو کەس کە هاوسەرگیری ئەکەن ماڵێکی جوان دروست ئەکەن ڕاستە ئیهتیمام بەوە ئەیەن کە تاقمەکەیان و فەرشەکەیان و گوڵانەکەیان ها شکڵیەتەکانی هەمووی تەنسیقیە بێ بچێتەوە سەر یەک ئەمانە هەمووی ڕاستە بەس بەداخەوە دوو کتێبی پەروەردەی مناڵان یاخود کە پێشەوەی مناڵیان ببێ دوو کتێب نەخوێننەوە لەسەر پەروەردەکردنی مناڵ لە دایک بوونی مناڵ و قۆناغی مەسەلەن تا شەش مانگی دواتر تا ساڵی سێ ساڵی ئەها قۆناغەکان نەتوانی زانیاریەکت نەبێ لەو بارەیەوە ئەوە زۆر یەعنی چۆن بڵێی سەختی زیاتر دروست ئەکا لە قۆناغی هەرزەکاریە یاخود لێدانی مناڵ هەندێک هەیە ئەڵێ باوکەکەی ببینێ کە چاوی لێ سوور کردەوە ئیتر یەکسەر دانیشێ ئەو مناڵە وا لێکا کە هەر لە سەرەتاوە باوەڕ بەخۆبوونی نەبێت دواتر لە قۆناغی هەرزەکاریشا بە قسەی هاوڕێیەکی چۆن بڵێ هەڵەخەڵەتێندرێ یاخود هەرزەکاریشمان هەیە ئەو مناڵە کە لە ئەوەڵەوە وایان پەروەردە کرد باوەڕ بەخۆبوونی نەبێ گۆشەگیری بۆ دروست ئەبێت ناتوانێت بچێتە ناو کەسانی ترەوە ناتوانێت بچێتە ناو کەسانی دەوروبەرەوە دوو قسە بکا یاخود کارکردنی بە گروپ لەگەڵ هاوڕێکانیا تێکەڵبوونیان لەگەڵیا پێی قورسە یاخود ڕەخنەگرتنی بەردەوامی دایکان و باوکان بۆ مناڵەکانیان لە سەرەتاوە دواتر ئەم ڕەخنەیە هەر لە ناخی ئەو هەرزەکارەیا چێندراوە خودی خۆی پێ قبوڵ واتە نابێ. مامۆستا ئەتەوێ بڵێی ئەمە قۆناغێکە کە دایکان و باوکان یاخود سەرپەرشتیکاری هەر کەسێک لەو تەمەنەیا قۆناغی داچاندن و وەروەها دروستکردنی باوەڕبەخۆبوونیەتی، اعتماد بە نفس، بۆی بتوانێت لەوێ دروستی کا. بەڵێ بەڵێ چاندنی باوەڕبەخۆبوون، چاندنی بەها باڵاکان، چاندنی ڕێزگرتن، خۆشەویستی، هاوکاری، تەبایی، یارمەتی، ئەمانە هەمووی، هەستکردن بە بەرپرسیارێتی، ئەمانە گرنگە کە لە سەرەتاوە لەم مناڵەیا بچێنرێ. مناڵ کە لە دایک ئەبێ 100% باوەڕبەخۆبوونی هەیە، خوای گەورە وای دروست کردووە، بەڵام کە یەتە ناو ژینگە و خێزانەوە وردە وردە دایک و باوک لە هەندێینا ئەو باوەڕبەخۆبوونەی وردە وردە لێ ئەسەننەوە بەداخەوە. زۆر جار ململانێی نێوان دایک و باوک یاخود ئەو شەڕ و ناخۆشیەی کە لە نێوان دایک و باوکدا ڕوو دەدات، بۆ نمونە گەر منداڵیش بێت ئەمە هەر لە مێشکیا دەمێنێتەوە، زۆر جار بینیومانە سەیرەکەین هەرزەکارێک ڕێز لە دایکی ناگرێت، بەڵام ئەگەر بگەڕێینەوە بۆ سەرچاوەکەی سەیرەکەین باوکی مامەڵەیەکی دروستی نەکردووە لەگەڵ دایکیا. تا چەند گرنگە دایکان و باوکان لە نێوان خۆیاندا تەبا بن تاوەکو بتوانن لە دواڕۆژا منداڵەکەیان کە گەورە بوو ڕێزیان لێ بگرێت و لەگەڵیاندا بێت. بەڵێ. زۆر زۆر گرنگە ئەوە بەڕاستی ژینگەیەکی تەندروست، خێزانێکی تەندروست، دایک و باوکێکی تەبا، پەیوەندییەکی تونوتۆڵی دایک و باوکەکە هەمووی ئەگەڕێتەوە بۆ پەروەردەی مناڵەکانیان کە ئەو مناڵە بتوانێ لە هەڵسوکەوتەکانیا ڕەنگ بداتەوە. ئێمە قوتابیمان زۆرە، هەندێک کات سەیری قوتابییەکەکەی جموجوڵی زۆرە، شپرزەیی زۆرە، مەسەلەن هەندێ هەڵسوکەوتی تری هەیە کە بانیەکەی کە سێرەکەی گەڕێنەوە بۆ ژینگەکەی بۆ خێزانەکەی ناتەبایی و ناپەیوەندی و پچڕانی دایک و باوکی کاری کارو کاردانەوەی هەیە لەسەر هەڵسوکەوتی مناڵەکان. مامۆستا حاڵەتێکی تر هەیە یانی من بە بە توانم بڵێم ڕەنگە نمونەی حەی لە لە هەر کەسێک لەم کۆمەڵگایە بژی هەستی پێ کردبێ لێرە و لەوێ جیاوازی جۆری پەروەردەی دایک لەگەڵ باوک بۆ مناڵەکەیان، زۆر جار دایکێکی توندمان هەیە و باوکێک تۆزێک ئیهمالتر یاخود بە پێچەوانەوە باوکێکی زۆر توند و دایکێکی ئیهمالتر، لە کۆتاییا ئەم جۆرە لە دایکان و باوکان چی چیمان چ گەنجێکمان بۆ دروست ئەکەن؟ ئەو هەرزەکارە کەسایەتیەکی شپرزە و شێواوی ئەبێ با بڵێم یاخود کەسایەتیەکی ئەبێ هەڵەکانی بە باش ئەزانێ بۆ لەبەرئەوەی دایکەکە لە ترسی باوکەکە هەندێ شت هەیە بۆی پۆشیوە وتویەتی باوکەکەی ئەوەنە عەسەبیە بەداخەوە کە ئەم باوکە نەیتوانیوە هاوڕێیەتی و گۆگرتن و گفتوگۆکردن لەگەڵ ئەم هەرزەکارە و ئەم خێزانەیا دروست بکات ئەڵێ باوکەکەی ئەوەنە توڕەیە من ناتوانم لای باوکەکەی باسی بکەم. ئەگەر هەڵەیەکیشی کردبێ وردە وردە وای لێ هەڵەکانی بۆ پۆشێ کە بۆی پۆشی ئەو هەڵانە پێیەچێ گەورەتر ببێ یاخود بە شتێکی باشی بزانێ دایکەکەی پشتگیری ئەکا پشتگیری کردن لە هەڵەی هەرزەکارەکەیە هەرزەکارەکەش وا هەستەکا شتێکی باشە و دایکەکە پشتگیری کردووە و یاخود بە پێچەوانەوە باوکەکە یاخود لەم ڕۆژانە باسێکم لەسەر ئەوە 20 کە دایک و باوکێک لەیەکتر جیا بوونەتەوانێ، دایکەکە هەرزەکارەکە هان ئەیا بۆ شەڕانگێزی بەرامبەر بە باوکەکە. زۆر جار ئەو حاڵەتانە هەیە بەس من ینی بەم شێوەیەک پرسیارێکی تر بکەین زۆر خێزان هەیە ئاسوودەن کێشەیان نییە بەڵام دەبینی هەرزەکارەکە ڕەنگە لە دایکەکە بە گوێی دایکەکە بکا بە هەموو شێوەیەک بەڵام حساب بۆ باوکەکە نەکا یان بە پێچەوانەوە ئەمە هەڵەی دایک و باوکەکەیە؟ هەڵەی ئەو کەسەیە یە ئەو کەسەیانە چۆن بڵێی دایکەکەیە یا باوکەکەیە کە نازانێ پەیوەندی لەناو خێزانەکەیا چۆن دروست بکات نازانێ چۆن مامەڵە لەگەڵ خێزانەکەیا بکا ئەگەر پیاو بێ چۆن مامەڵە لەگەڵ خێزانەکەیا بکا و چۆن لەگەڵ مناڵەکانیا بکا و ئەگەر دایکیش بێ بەهەمان شێوە ئێمە ڕاستە پەروەردەی دایک و باوک زۆر گرنگە و ئەڵێین هەردووکیان کارەکتەرێکی سەرەکین لە دەقەکەیا چۆن بڵێی دەقی ژیانی مناڵەکانیانە بەڵام دایک کاتێکی زیاتر لەگەڵ مناڵەکانیا باتە سەر، بۆیە گرنگە کە ئەو دایکە زۆر زیرەکانەتر وریاتر لە پەروەردەیا چڕ ببێتەوانێ. زۆر باشە مامۆستا زۆر جار لە نێو خێزاندا بۆ نمونە کاتێک کە ئیشمان بە منداڵ هەرزەکارەکە دەبێت دەڵێت تۆ گەورەی بووی بە پیاوێک ئەو ئەنی ئەتوانی فڵانە کار بکەی بەڵام کاتێک کە شتێکی دیکەی ئەوێ بۆ نمونە بۆ نمونە داوای سویچی سیارەکەی لە باوکی دەکا ئەڵێ تۆ جارێ مناڵی داوای ئەوە مەکە. ئەم تەناقوسە تا چەند دەبێتە مایەی ئەوەی کە ئەم هەرزەکارە متمانەی بە خۆی نەبێت، لەم دوو نێوەندەدا خۆی نەدۆزێتەوە؟ بەڵێ. دایک و باوکەکە ئەوەنە زانیاریان پێ بێ کە باس لە تەمەنەکەی ئەو هەرزەکارە بکەن. تێی بگەیەنی کە تۆ جارێ لایەنی هەست و سۆز و حەزەکانت زیاتر گەشە ئەکا وەک لە لایەنی ژیری و هێشتا ماوتە، ڕاستە تۆ ئێمە هان دایک و باوک هانی هەرزەکارەکە ئەیا کە باوەڕ بە خۆ بوونی هەبێ و هاندەر بێ بۆی بەس ئەوەشی تێ بگەیەنی کە تۆ هێشتا ماوتە کەسێکی ژیریت کامڵ بووبێت. زۆر باشە. بەڵێ. زۆر باش مامۆستا زۆر جار لە هەمووی گرنگتر لەم قۆناغەدا پەیوەندی نێوان دایک و کچە کاتێ لەم قۆناغی هەرزەکاریدا بەهۆی ئەو گۆڕانکاریانەی زۆر جار جیاوازتر لە کوڕە دروست دەبێت لە جەستەیە تا چەند گرنگە دایک هاوڕێیانە مامەڵە لەگەڵ کچەکەیدا بکات لەم قۆناغەدا ئاگاداری کۆمەڵێ شتی بێت بۆی کە کچەکەی هەم تووشی هەڵەیەک نەبێت هەم ئاگاداری ئەوە بێت کە ئەو گۆڕانکاریانە ئەبێ بەم شێوازە مامەڵەی لەگەڵدا بکرێت. بەڵێ خۆ ئامادەکردن بۆ هەموو قۆناغێک زۆر گرنگە یانی ئێستا من هاتبێتم بۆ ئێرە خۆم ئامادە کردووە کە تۆ چەند پرسیارێک لەم نەکەی من لێرەیا دانیشتوم وایە چۆن وەڵام بەمەوانێ خۆ ئامادەکردنی دایکان و باوکان بۆ قۆناغی هەرزەکاری زۆر گرنگە پێویستە پێش ئەوەی کچەکەیان بچێتە یاخود کوڕەکەیان بچێتە قۆناغی هەرزەکاریەوە ئەم دایک و باوکە چەند کتێبێک لەسەر قۆناغی هەرزەکاری بخوێننەوە زانیاریان پێ بێ لە لێهاتوویی ئەوەیان هەبێ کە بتوانێ کچەکەی تێبگەیەنێت کە گۆڕانکاری لە جەستەتا لە عەقڵتا چۆن ڕوو ئەیا. ئەمانەی هەمووی بەو شێوازە تێبگەینێ تا بتوانێ کچەکە لە دایکەکەشەوە وەری بگرێ. بۆیە من کچەکە بێ یاخود کوڕەکە بێ هەندێ پرسیاری لایەنی حەز و بایۆلۆجی ئافرەتان یان کوڕان. سێکسیان لا دروست دەبێ لای کوڕ یاخود لای کچ، گرنگە دایک و باوک زانیاری ئەوەنەیان پێ بێ خۆیان وەڵامیان بەنەوە بۆی ئەو وەڵامە لە دەرەوە بە دوایا نەگەڕێن، چونکە کە لە دەرەوە بە دوایا گەڕان یاخود لە هاوڕێیەکی پرسی توشی لادان بێ یا لە ڕێگەی لەقتەیەکی ڤیدیۆییەوە مەسەلەن پیشانی با یان شتێک ببینێ، بۆیە گرنگ وایە خۆیان. بەڵام مامۆستا ئەم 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 شەرمە تاکەی یانی ئێستەش ناڵێم هەمووی بەڵام لە زۆربەی کۆمەڵگای کوردیا یانی ئەبینین یانی دایکێک بەر حاڵ خۆگە کتێبیشی نەخوێندوێتەوە نەخوێنەوار بەخوێنەواریش بێ باوکێکیش بەمان شێوە خۆی ڕۆژگارێک بۆ قۆناغەیە تێپەڕیوە یانی بەڕاستی ئەمە تەئسیر لەسەر پەروەردەیەکە بە خراپە یان بە پێچەوانەوە مەسەن باس لەو گۆڕانکاریە بایۆلۆجی و جەستەییانە و ئارەزوویانەی کە لە کوڕێک یاخود لە کچێکا لە تەمەنی دوانزەوە بۆ 14 و تا پانزە دروست ئەبێ تێگەیەنێ ئەمە گرفتە عەیبە عارە ئەمە. کێشەکەمان لەوەیایە هەرزەکاری ئێستا، مناڵی ئێستا بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە پێش دایک و باوکەوە هەموو شتێک ئەبیستن. بۆیە من ئەڵێم خۆ ئامادەکردن. ئێستا هەرزەکارێک پرسیاری لێ کرا، دایکێک وتی هەرزەکارەکەمم دانیشان قسەی بۆ بکەم و باسانەی بۆ بکەم، وتی پێی وتم دایە بەداخەوە درەنگ کەوتی، من ئەو وەڵامانە و ئەو پرسیارانەی کە لە مێشکما دروست بوو، ئەو وەڵامانەم هەمووی بە بۆنەی ئەم تەکنەلۆجیا و تۆڕە کۆمەڵایەتیەکانەوەمانەوە دەستکەوت. بەس ئەمە بە دیوێکی ترا قەیچێکە یانی ڕاستە خۆی فزولی لێیاوە زووتر گەشتووە بەس ئەمە باشە یانی خۆ ئەشکرێ باش بێ بە دیوێکی ترا. ئەشکرێ باش بێ لایەنی ئیجابی هەیە و لایەنی سلبیشی هەیە هەنێ کات ئەوەش ترسی هەیە. ئەو پاڵنەرانە چین کە زۆر جار دەبنە مایەی ئەوەی کە ئەم هەرزەکارە یاخی ببێت، بێزار بێت لە ماڵەوە، بێزار بێت لە دەوروبەری یاخود بەرەو لادانێکی خراپ بڕوا و دواتر کۆنترۆڵکردنی چۆن دەبێت؟ خۆت ئەزانی لەم قۆناغەدا هەرزەکاران گوێ ناگرن یانی زۆر جار هەڵەچن تووڕە ئەبن یانی دەبێت چۆن لەم دۆخەدا مامەڵەی لەگەڵدا بکە گەر زانیمان خەریکە لا ئایا ئەم هەرزەکارەمە. بەڵێ هاوڕێیەتی کردن زۆر گرنگە هاوڕێیەتی کردن لەگەڵ هەرزەکارە و گوێگرتن لێی. هەر لە سەرەتاوە گوێگرتن وە لە کاتی گوێگرتنەکەشا شێوازی تایبەتی خۆی هەیە هەرزەکارێک بابەتێکە بۆ باسەکە مناڵەکەو هاتۆتەوانێ هەرزەکارەکەو قسەیەکە بۆکا بابەتێکە بۆ باسەکە یەکسەر مەیترسێنە یەکسەر موحاسەبەی مەکە حوکم مەیە بەسەر بابەتەکەیا با بابەتەکە تەواو بکە هەندێکمان بابەتەکە تەواو ناکا قسەکانی تەواو ناکا یەکسەر حوکمەین بەسەریا و مەیترسێنە و ئازادی کە لەوەی کە باسەکە چۆن یانی تەواوی باسەکە بۆ تۆ باس بکا نەترسێ بوێرانە باسی بکە و گوێی لێ بگرە. زۆر جار شکاندن لە نێو مەجلیسا زۆر جار ئەمە زۆر زۆر هەڵەیەکی گەورەیە دایکان و باوکان ئەنجامی دەدەن ئەمە تا چەند ڕێک یانی شتێکی خراپە کە نابێت ئەنجامی بدرێت. بە هیچ شێوەیەک نابێ هەرزەکار بشکێندرێتەوە یاخود لێی بدرێ. هەتا منداڵیش. لێ هەتا منداڵیش ئەوە هیچ بەس هەرزەکار لەو قۆناغەیە کە وەکو مناڵی نییە لەبەر دەستی خۆتا بێدەنگ بمێنێتەوە هەرچەنە لە ناخیا گەشە ئەکات. ڕق و هین لە ناخیا گەشاکە بەس هەرزەکار دایک هەیە باوک هەیە ئەڵێ لێم هەڵەگەڕێتەوە لێم هەڵەگەڕێتەوە یاخود یاخی ئەبێ یاخود ئەچێتە دیوی دەرەوە یا ئەچێتە دیوی دەرەوە کەسانێک لە دیوی دەرەوە ئەدۆزێتەوە کە گوێی لێ بگرن هاوڕێتی لەگەڵا بکەن یاخود گوێی لێ بگرن. مامۆستا ژینۆ دڵیام ڕەنگە لە ژیانی تایبەتیش لێرەو لەوێخ لە خزمان ئەم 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 حاڵەتەت هەست پێ کردبێ مناڵێک هەیە لە تەمەنی مناڵیا یان با بڵێن حەوتی یەکەم و تا ڕادەیەک حەوتی دووەمیشا هەر بە ڕاستی ئیزعاجە بیانووگرە ئیتر بێزارکەرە بەڵام هەر ئەوەندەی کە کەمێک تەمەنی چێتە سەرەوە لە سێنزە 14 پانزە گۆڕانکاریەک زۆر لێکدا هێورە بێتەوە ئارام بێتەوە ئەمە حاڵەتی جیناتە شانسی دایک و باوکەکەیە یاخود ئازایی خۆیانە ئەکرێ لە ماوەیەکی کەما بتوانی ئەم گۆڕانکاریە دروست کەی یان بە پێچەوانەشەوە بینیومانە لە مناڵیا زۆر هێور و فەقیر بووە کەچی هەر ئەوەندەی تەمەنی چۆتە سەرەوە لە نێو کەوانەیەکا بەلەسە ئەبێ ئیتر گیرە خۆی بەدەستیەوە. مناڵ هەیە لەو تەمەنەیا بەو شێوازەی بەس خۆشەویستی زۆر گرنگە بۆ دایک. خۆشەویستی و باوەشپیاکردنی دایکیش و باوکیش بۆ مناڵ، چونکە هەندێ کات ئەو مناڵە جموجوڵی و شپرزەیی هەمووی ڕەنگدانەوەی ئەوەیە کە دایکەکە خۆشەویستی بۆی نییە. بەداخەوە زۆرینەی دایکانمان ئەوەندەی گرنگی بە پاکردنەوەی ماڵ و ئیشکردن و ئەو شتانە ئەدەین گرنگی بە من پەروەردەی مناڵەکانمان ناین یاخود پێدانی خۆشەویستی. یا زۆر جار مامۆستا لە منداڵیا خۆشەویستی ئەینێ کە گەشتە قۆناغی هەرزەکاری تەواو. ئەوەیان خەتەرە. ئەوە ئەوەش ڕۆژ یەکێکە لەو هەڵانەی کە ئەنجام ئەدرێن. وایە. ئەوە هەڵەیە بێ خۆشەویست خاستەن هەرزەکاری هە زۆر پێویستی بە خۆشەویستیەتی بۆ ئەوەی وەکو باسیشم کردەوە لە دیوی دەرەوە کەسێک هەڵنەبژێرێ لە ژێر ناونیشانی خۆشەویستیە لە ژێر ناونیشانی گوێگرتنە لە ژێر ناونیشانی ئەوەی کە کەسێکی دڵسۆزە بەلاڕێیا بەرێ ئەوە کێشەکەیە. مامۆستا زۆر جار هەندێک منداڵ هەیە کە دەگاتە بۆ تەمەنی دە ساڵی و یانزە ساڵی زووتر باڵغ دەبن زووتر ئەگەنە قۆناغی هەرزەکاری بە پێچەوانەش هەیە درەنگتر تا چەند گرنگە مامەڵەیەکی دروست لەم لەم نێوەندەدا بکرێت لەنێوان خێزانەکاندەوە یعنی پێی شتێکی نامۆ نەبێ بوو نەگەر منداڵەکەی زووتر گەشتە قۆناغی هەرزەکاری وە بزانێت ئاگاداری بێت هۆشیارانە مامەڵەی لەگەڵدا بکات. بەڵێ بەڵێ وەکو باسم کرد لەلایەن دایکیش و باوکیشەوە زۆر گرنگە کە هۆشیارانە مامەڵەی لەگەڵا بکا و تێی بگەیەندرێ ئەم قۆناغەی تۆ کەسانێک هەن لە دە ساڵیەوە یاخود لە یانزە ساڵیەوە زووتر ئەگەنە قۆناغی هەرزەکاریەوانێ ئەو قۆناغەی تێ بگەیەندرێ ئیتر پێشتر پێی بوترێ بۆی ئەو کەسەش چۆن بڵێی نەترسێ گەر هەر گۆڕانکاریەک کچ بێ یاخود کوڕ بێ لە جەستەیا ڕوو با نامۆ نەبێ لەلای یاخود نەترسێ. مامۆستا ژینۆ ڕەنگە ئەم هەرزەکارانە شەوەکەی ئێواران یاخود بەیانیەکی زوو لە ماڵەوە لای دایک و باوکن بەڵام لە کۆتاییا ئیتر تەمەنێک کە ڕەنگە بەهۆی خوێندنەوە چوونە درەوەیان هەبێ بۆ قوتابخانە یاخود خزم و کەس لە بۆنەکان ئەیانبینن ئەی پەیامت بۆ مامۆستایان چیە لەو قوناغەیا ڕەنگە تەلەبەیەک لە قوتابخانە ئیتر هەست ئەکا وا ئەزانێ لە دنیا کەسی تیا نیە خۆی نەبێ وتەیان مامۆسایانیش ڕەنگە پێویست بێ جیاوازتر مامەڵە بکەن کە دڵنیام ئەو وشیاریشیان هەیە بە زەرۆک و پەیامێکت هەبێ بۆ بۆ دەرەوەی خێزانیش بۆ مامەڵەکردن لەگەڵ ڕەنگە من مناڵم نەبێ بەڵام ڕەنگە برازایەک خوشکەزایەک ئامۆزایەکی هەرزەکارم هەبێ. من هەر لێرەوە بە مامۆستایان، بە دایکان و باوکان ئەڵێم کە لەسەر هەرزەکار کتێب بخوێننەوە. ئەوە چەند جارێکیش ئەوەم ئێستا لە بەرنامەکەیا هەر وتەوانێ. دایکێک ڕۆژێک پێم وت، وتم دوو هەرزەکاری هەیە، باسی کرد گلەیی لێکردن و مامەڵەیان سەختە و دایکەکە یانی چۆن بڵێی خوێنەواریشی هەیە. بەڵام وتم کتێبێکم مایە وتم ئەم کتێبە بخوێنەرەوە لەسەری. تۆزێ کتێب پەڕەکانی هەڵایەوە زۆرە لایبە هەرچیکیشی وت بۆم باس کەرەوە یەعنی تاقەتی نەبێ بیخوێنێتەوانێ کە خوێندیەوە ئەتوانێ ئیتر مامەڵەی تەندروستی لەگەڵا بکا یەکێ لەو کتێبانە کە زۆر زۆر کتێبێکی باشە بۆ هەرزەکار و بۆ دایکان و باوکان بتوانێ مامەڵەیەکی تەندروست لەگەڵ هەرزەکارەکەیا بکا حەوخووەکەی هەرزەکاری پێشەنگە ستیڤن کوفی نووسیویەتی. کە ئەو کتێبە خوێنیتەوە سەرەتا دایک و باوکەکەش پەروەردە ئەکا دواتر هەرزەکارەکەش پەروەردە ئەکەی کتێبێکی زۆر گرنگە. مامۆستا دەکرێ بڵێین لەم قۆناغەدا ئەگەر بە سەرکەوتوویی ئەم هەرزەکارە تێیپەڕاند ئەم گەنجە تێیپەڕاند ئیدی قۆناغەکانی دواتر قۆناغێکی زۆر زۆر باش دەبێت یاخود کاریگەری دەبێت لەسەر تەواوی ژیانی دەگەر لەم قۆناغەدا بە قۆناغێکی باش و ڕێک و پێک بەڕێی بکات. هەندێک کات خودی کەسایەتیەکە شکەوتووە. ئێستا ستیڤن کوفی کە ئەم کتێبی حەوخووەکەی هەرزەکاری پێشەنگی چۆن نووسیوە ئەڵێ دوو هەرزەکار هەیە دوو بران لە ماڵێکان لە خێزان و ژینگەیەکا پەروەردە بوون یەکێکیان لە بەندینخانەیە بە بۆنەی کێشەی قەتڵ و ئەم بەزم و ڕەزمانەوە لە بەندینخانەیە ئەوی تریشیان مامۆستای زانکۆیە چووم پرسیارم لە هەردووکیان کردووە پرسیارم لە مامۆستای زانکۆکە کردووە وتوومە ژیانی تۆ چۆن بووە؟ وتویەتی من لە خێزانێکا بووم، خێزانێکی پڕ لە کێشە بووە، پڕ لە ناڕەحەتی و ئاژاوە و دایکم زۆر فەقیر بووە و باوکم ئیهتیمامی و گرنگی پێ نەیاوین و بەم شێوازە ژیانمان بردۆتە سەر، من وام بیر کردۆتەوە، ئەها یانی خودی کەسایەتیەکەش، سروشتی کەسایەتیەکەش بۆی هەیە، من وام بیر کردۆتەوە هەتا کەی من قوربانی بم؟ و دواتر ئەگەر من گەورەش بم هەر ئەبمە کەسێکی قوربانی، قوربانی ئەم ژینگەیە و ئەم خێزانە، بۆیە زیاتر گرنگیم دا بە خوێندنەکەم و تا بگەمە ئەم ئاست و پلەی کە ئێستا تیایم. ئەمە مامۆستای زانکۆکەیان. ئەوی تریان کە لە بەندینخانەیە باس لەوەکا دیسانەوە ئەیگێڕێتەوانێ و براشن، دیسانەوە ئەیگێڕێتەوە ژینگە و خێزانەکەی من بەم شێوەیە بووە و دایکم وابووە و باوکم وابووە، ئیتر من چۆن نەبمە کەسێکی سەرلێشێواو و داماو و ئێستا شوێنم بەندینخانە نەبێ. ستیڤن کوفی لێرە باس لەوە ئەکا ئەڵێ هەرز دوو جۆر هەرزەکارمان هەیە، هەرزەکاری دەستپێشخەرمان هەیە کە کەسایەتی خۆی گەشەپێیە، هەرزەکارمان هەیە خۆی بە قوربانی ئەزانێ. قوربانی و دەستپێشخەر. بۆیە ئەشگەڕێتەوە سەر خودی کەسایەتیەکە. زۆر باشە مامۆستا دەرفەتمان نەماوە گرنگترین ئەو خاڵانە چین لە کۆتاییدا کە هەموومان دایکان و باوکان دەرەوەی خێزان ئاگاداری بێت بۆی کە ئەم گەنجە یاخی نەبێت توڕە نەبێت؟ بەڵێ من بە دایکان و باوکان ئەڵێم کە بێ هیوا نەبن. لە پەروەردەکردنی مناڵەکانیان یاخود پەروەردەکردنی هەرزەکارەکەیان یاخود کۆڵ نەیەن، بەڕاستی ئەمە شۆڕشێکی گەورەی ئەوێ لە ئێستایا لەگەڵ تۆڕە کۆمەڵایەتیەکان و مناڵەکەتا کە ڕووبەڕووی یەکتر بوونەتەوانێ شۆڕشێکی گەورەی ئەوێ، بۆیە دایکان و باوکان گرنگە زیاتر خۆیان چڕکەنەوە لە پەروەردەی مناڵ و پەروەردەی هەرزەکارە. جا بە یەک چیرۆک کۆتایی پێ هێنم. ڕۆژێک پیاوێک ڕۆژنامە ئەخوێنێتەوانێ، کە ڕۆژنامەکە ئەخوێنێتەوانێ مناڵەکەی زۆر زۆر بێزاریەکا، ئەویش لاپەڕەیەک لە ناو ڕۆژنامەکەیا نەخشەی جیهانی تیایە، لاپەڕەکە لێکاتەوە و پارچە پارچەیەکات و ئەیا بە مناڵەکەی ئەڵێ ها ئەوە چاکەرەوانێ. ئەزانێ مناڵەکەی کە پێیەچێ و ناتوانێ وا زوو چاکی کاتەوانێ، بۆیە مناڵەکە دەسەکا بە چاکردنەوەی ئەمیش ئەڵێ من تا ئەو چاکیەکاتەوە من ڕۆژنامەکە ئەخوێنمەوانێ، مناڵەکە زۆر زوو ئەوەنەی پێناچێ ئەیهێنێ، نەخشەکەی چاک کردۆتەوە یاتە دەست باوکی. باوکی زۆر بەلایەوە سەیرە ئەڵێ چۆن چاکە کردەوە؟ پشتی نەخشەکە وێنەی مرۆڤێکە پارچەکانی مرۆڤەکەی هەمووی نایەوە بە یەکەوانێ و لەو دیشەوە چیە بێ نەخشەکە چاک ئەبێتەوە. بۆیە ئەگەر هەر کەسێکمان هەوڵ بەین لە پێناو تاکێکی هۆشیارە تاکێکی تەندروستە مامەڵەیەکی تەندروستیان لەگەڵا بکەین بێ هیوا نەبین ئەتوانین جیهان چاک بکەینەوانێ کە مرۆڤێکت چاک کرد ئەتوانی کەسانی جیهان چاک بکەیت. دەستەکانت خۆش بێ مامۆستا ژین عومەر پەروەردە ڕاهێنەری پەروەردەیی سوپاست دەکەین کە لەم دەرفەتە لەگەڵ ئێمە بووی دەستەکانت خۆش بێ سوپاس بۆ ڕێنمایەکانت. زۆر سوپاس لەشتان ساغ بێ سەرکەوتوو بن سوپاستان دەکەم.